کاندیدی ژمارە دووی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان ڕێکخرا لە کۆڕەکەدا هەڵاتالەبانی بە ڕێستایی شێوڵاتیانی کەرکووک بە سەر جەمقەزا و ناحیە و گوندەکانیەوە کە کوردانە و یەکێتیانە دەڕوان مەسەلە چارەنووسسازەکانی گەلەکەمان گرنگی پرۆسەی هەڵبژاردنی بۆ ئامادەبووانی کۆڕەکە ڕوونکردەوە هەرۆک تیشکی خستە سەر ڕۆڵی هاوڵاتیان لە پشتیوانیکردنی نوێنەرانیان تاوەکو مافەبەدی نەهاتووەکان و خواستەکانیان لە ڕێگەیوانەوە بەدی بێ لە بەشێکی دیکەی قسەکانی هەڵاتالەبانی باسی لە ڕۆڵی سەرەکیی یەکێتی نیشتیمانی کوردستان دوستان کرد بە تایبەتی سەرۆک مام جەلال کە بەردەوام لە خەمی گەل و خاکدا بوونا لابەرامبەردا هاوڵاتیانی سنووری ناحیەی پردێ پشتیوانی خۆیان بۆ 266 یەکێتی نیشتیمانی کوردستان دووپات کردەوە و بە پارێزەری مافەکانیانن وەسف کرد لە لایەکی دیکەوە فریال عەبدوڵا کاندیدی ژمارە حەوتی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنرانی عێراق لە قەزای چەمچەماڵ لەگەڵ ژمارەیەك لە هاوڵاتیانی کەرکووکی نیشتەجێی قەزاکە کۆبەوە و لە کۆبنەوەکەدا گرنگی هەڵبژاردن خەرای ڕوو داوای لێ کرد با پەرۆشەوە لە ڕۆژی دەنگدان ئەڕوو لە ناوەندەکان بکەن و دەنگ بە لیستی 266 بدەن لە بەرامبەردا هاوڵاتیانی کەرکووکی نیشتەجێی قەزای چەمچەماڵ پشتیوانی خۆیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دووپات کردەوە و ڕایانگەیاند لیستی 266 بە لیستی خۆیان دەزانن بەمبەستی بەڕێوەچوونی هەڵبژاردنێکی دوور لە ساختەکاری و کێشە و گرفت و دووبارە نەبوونی و ڕووداوەکانی هەڵبژاردنی پێشوو کە لە ناوچەکانی خواروی کەرکووک ڕوویدا لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک پێشنیاز دەکا لایەنە کوردستانیەکان دوور بکەونەوە لە ململانەی یەکتری و بەوردی چاودێری لایەنە غەیرە کوردیەکان بکەن و تاکیدیش دەکەنەوە کە دەبێت لایەنە کوردستانیەکان مامەڵەیەکی جیاواز لەگەڵ کەرکووکدا بکەن لە پێناو بەڕێوەچوونی بانگەشەیەکی هێمن و دوور لە توندوتیژی و هاوکات چاودێریکردن و ڕێگەگرتن لەو ساختەکاریەی کە لە هەڵبژاردنی ڕابردوودا لە چەند ناوچەیەکی خواری کەرکووک ڕوویاندا لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک پێشنیار دەکات لایەنە کوردستانەکان دوور بکەونەوە لە هەر ململانەیەك کە لە ئەنجامدا کوردستانیان تیایدا زەرەرمەند بن با پێویستیشی دەزانن بەوردی چاودێری لایەنە غەیرە کوردەکان بکەن و ململانێ و بەرژەوەندی حزبەکان وەلابنێن و بەڕووحێکی کوردانەوە مامەڵە لەگەڵ کەرکووکدا بکەن تەمەنا ئەکەم و داوا ئەکەم لە هەموو لایەنە کوردیەکان ئەم مۆزعە یان ئەم مەسەلەی بانگەشەی هەڵبژاردنەوەمان لێ نەکات ئەوەندەی لەناو خۆمانە دژایەتی یەکتری بکەین ئەوەندەی لەناو خۆمانە هەوڵ بدەین یەکتری ناشرین کەی کە وەک وتم دواتر بە نەتیجە لە بەغەدا پێویستیمان بە یەکتر ئەبێ و بە یەکریزی ئەبێ وامان لێ نەکا لە بیرمان بچێتەوە چاودێری و مراقبەی حملەی ئینتیخابی لایەنەکانی تر بکەین چونکە جاری پێشوو لە 2010 هەمووتان ئەزانن ئەو خوروقاتە زۆرە ئەو تەزویرە زۆرەی لە هەندێک ناوچەی عەرەبی تەحدیدەن لە ڕیاض و لە حەویجە کرا کە من و هاوڕێی بەڕێزم کا خالید شوانی چووینە بەغدا چەند ماوەیەک ماینەوێ تا توانیمان چەنەها سندوق و دەنگدانی ئەو ناوچانە هەڵبوەشێنینەوە کە تەزویری زۆر ناشرینی تیا کرا بوو بۆ نمونە سندوقێک کە دەبێ 120 یا 200 وەرەقی اقتراعی تیا بێت 200 زیاتری تیا بوو ڕێژەی دەنگدان تەبیعی نییە لەو ناوچانە گەیشت بۆ 99 لە 198 لە 100 هەر لایەنێک حەقی خۆیەتی باسی چالاکیەکانی خۆی بکا باسی سەروەریەکان یعنی خۆی بکا بەڵام بیرمان نەچێ بیرمان نەچێ فراغێک دروست نەکەین ئەو لایەنەی تر بیقۆزنەوە تەزویر بکەن و بتوانن سوود لەو ناشرین بوونەی ئێمە وەربگرن بێگومان ئێمە وەکو کورد پێویستە ئەو ململانەی کەوا لەم دەڤەرە بوونی هەیە بگوازرێتەوە شوێنەکانی تر بۆ ئەوەی باشتر ئاگامان لە کەرکووک بێ و باشتر ئاگامان لە پاراستنی ناسنامەی نەتەوایەتی کوردستانی کەرکووک بێ و بۆ یەکە من داوا ئەکەم لە هەموو لایەنە کوردستانیەکان ئێمە هەوڵ دەین لایەنی بەرامبەر فراموش نەکەین کە هەر لە دەرەوەی بازنەی کوردی ململانێ و دوژمنایەتی گەورە ئاراستەی کورد هەیە و ئێمە ئەگەر لە کاتێکە مەشغوڵی یەکتر بین سەرقاڵی یەکتر بین پێم وایە ئێمە گەورەترین کارەساز ڕوو لە دەڤەرەکەمانەکە کورد خۆی ساز داوە بۆ هەڵبژاردن و دڵنیاشم سەرکەوتنێکی گەورە بەدەست دێنین جا ئەم سەرکەوتنە دەبێت هەوڵدەین نەیشێوێنین نێرین ناشرینی نەبێت لە بەرچاوی خەڵک و ئەمە هیوا و ئاواتی هەموو لایەکمانە من داواکەم لە هەموو لایەنە کوردیەکان لە هەموو بەرپرسەکان بزۆر بەدڵگەورەی و مامەڵە بکەن لەگەڵ ئەم کەیسەیە چونکە ئەم کەیسە بە نەتیجە کەیسی هەموومانە جێگری لە پرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستانش چی دەکاتەوە کە دەبێت لایەنە کوردستانەکان جیاواز لە شارەکانی دیکەی هەرێم مامەڵە لەگەڵ کەرکووکدا بکەن و
هموان پیک و کار بو پرسنی ناس نامکی بکن. اما به تأکید وقتی چتین اجتماعی کرسان و اگلیستی 266 به همو هیزو هول اکمان هول دین ام پروسی هل بجردنه لکرکوک به هیوری و آسایشی برای تره و هول دین جهدیش من کردوا و چندین کوبنوش من لسر و کردوا که هول دین ارامی شارک پاریزین و کرکوک پشان بدین که پیشنجی شارکانی که دعوا اکین لهمو لعنه کردیا کان هول بدین به همو لعکمان ام هیوری بپاریزین و هول بدین زمانی حوار و دیالوگ لگال یک تریا و کاربین اینو لهمان که تا مسئولانه تعامل بکنن و خومن رابگرین لبردم او چشانی که دیت ریمان هول ندین پلماری ریب که تا همو پلماریک و سرک سکاره کن من نخوش و اگر هر حرکی چی خرابیش رو ده اما بو همو من کاری چی خرابه که تیک برجوندی بالکانی گلی کردین پیشوا اواد بید برجوندی حزبکان ولا بنرین با پیچوانه و کردستانیان لناو صدابرن راوکان بگشتی و لپارزگای کرکوک بتایبتی دوچاری زیان دبنوا. بوی اوی گرینگ لیستادا لانا کردستانکان پی روی بکن یک ریزی نیومالی کردو چاو دیری کردنی لانا غیر کردیکانا. حلکود عزیز کنالی آسمانی کرکوک. لگال دست به کردن علمتی بانگشی البجاردن سینو تیو جکان پشگیری و پشتیوانی خواین بولیستی 266 یکیتین اجتیمانی کردستان دو پاد دکنو پیش مرگ کمندان بو